شێواز ڕاوشکاری فرۆشتن لە کۆمپانیای تۆتا. ئەمەش هایلۆکسی 2019 کە هاوردەکراوە لەلایەن تۆتا عێراقەوە تایبەت بە بازارەکانی عێراق. یەکێک لە تایبەتمەندیە گرنگەکانی ئۆتۆمبیلەکە تایبەتمەندی IR-ە کە دەتوانێت ڕێگری لە تشکی خۆر بکات و پلەی گەرمی ناو ئۆتۆمبیلەکە ساردتر بێت و وا دەکات کە هەموو جامەکانی ئۆتۆمبیلەکە تاریکتر بێت. یەکێکتر لە تایبەتمەندیەکانی هایلۆکسی 2019 بوونی جەکێکی یارمەتیدەرە بۆ کردنەوە و داخستنی دەرگای دواوە زۆر بە ئاسانی. وەک دەبینن لە ناوی ئۆتۆمبیلەکە دۆسەی کرۆمی تێدایە بۆ بە ساجدا پۆشراوە و هەروەها شەش مکەبەرەی دەنگی تێدایە. جگەلەوە یەکێک لە ناوازەترین تایبەتمەندیەکان لە تۆتا هایلۆکسی 2019 ئەوەیە. کوشنەکانی پێشەوەی تەبریدیان تێدایە و ئەمە تەنها بەکارهێنەرانی تۆتا هایلۆکس 2019 دەتوانن سوودی لێوەربگرن. یەکێکتر لە تایبەتمەندیەکان بوونی سیستمی IDD پلەسە کەوا دەکات ئەکسلی پێشەوە لەگەڵ دواوە لە یەکجا ببنەوە لە کاتێکدا کە شۆفێر پێویستی بە دەبڵەکسن نەبێت. ئەوی جوا دەکات کە لێخوڕینی ئۆتۆمبیلەکە هەم بێدەنگتر بێ و هەم سووکتر بێ و سوتاندی بەنزینیش لە ئۆتۆمبیلەکەدا کەم دەکاتەوە. ئەوەشتان لەبیر نەچێت کە سەرجەم ئۆتۆمبیلەکانمان گرنتی 3 ساڵ یان 100 هزار کیلۆمەتری لەگەڵدایە. تۆیۆتا لێبخوڕە بە دڵنیایی.